ئۆ. کورە بە قورعان ئەوە خۆیەتی. کورە من لە بەیانیەوە بە دوای تۆوەم، بەخوا دەبێ ئیمڕۆ ئەو گرێی دڵم هەر بکەیتەوە. کاکە گیان سلام علیکم. کەڕەوە تۆ چیەکەی لەم دەشت و دەرەیە؟ کورە بەخوا لە بەیانیەوە بەدوای تۆوەم بەخوا. ئەی چۆن منێ دۆزیەوە ئەی هاوار. کورە من جاگە تۆ نەدۆزمەوە کێ بدۆزمەوە کاکە گیان ئەڵێم بۆ پیاسەیە نەکەین ئاوا. یاڵا با بە دڵی تۆ بێت. وەنیە جۆیەکی خۆش کەش و هەوایەکی خۆش مەنزەرێکی جوان وەنیە؟ خۆشە جوانە. زۆر خۆشە زۆر سەیرم هەموو داروبارە جوانە. جا کاک ئەحمە ئیمساڵ ماشەڵا لە خوا بەزیار بێ بەفرێکی زۆر باری بارانێکی زۆر باری ئەزانی ئیمساڵ بەهارەکەی زۆر جوان و سەوزە بێ وەنیە؟ بەڵێ. ئا بەس بەداخەوە ئەم خەڵکە کە دێتە ئەم سەیران و سەیرانگایانە کاکەوە تا بوتڵیان بەجێهێشتووە خواردن بەجێڵن عەلاگە بەجێڵن وەڵای حەقە تۆزێ پاک و خایان ڕایگرن وەنیە؟ یعنی هەر بەخۆیان لێن لێی دائەنیشنەوە وانیە؟ ئا یعنی بەڕاستی نازانم ئەم خەڵکە چۆن فێرکەی بەس بەڕاستی مەنزەرێکی جوانە بەڕاستی بەڕاستی جوان. ئا ئینجا کاکە گیان با ئەم دەشت و دەرە تۆزە سەوز و جوان بێ، بەخوا بێ دەعوەتێکت بکەم نە ئەم سەری دیار بێ نە ئەو سەر، وەعد بێ دەعوەتێکی جوان ڕێک و پێک. ئا ئەوە چییە ئەبینم بێتاقەت دیاری بێتاقەت. نا عەیبم نییە کوا بێتاقەتم. ئا وەڵاهی تر نازانم وا ئەتبینم. عەیبم نییە کاکە عەیبم نییە برا. وەڵاهی تر کاکە گیان بۆ خۆت دەزانی دنیایە خۆشی تیایە ناخۆشی تیایە ئێوە نییە ئاخر. ئێستا من نازانم تۆ بینم زۆر بێتاقەت دیاری بەخوا. ئەرێ کاکە بێتاقەت نیم بەقوربان من هاتم لێرە جەوێک بگەڕم نازانم تۆ چۆن منت دۆزیەوە. بەخوای کاکە گیان بەخوا مشتاق بووم بتبینم ئیتر حەزم کرد بتبینم و تەواو ئیتر خۆ. چاوە ڕاستەکەم پێچە بە دەورانێم شێر و ڕێی بۆ من مەهێنەرەوە شتێکت لە دڵایە پێم بڵێ و تەواو. کورە ئەرێ وەڵڵایی خەریکە ئەو دڵەمە تەقێ بەخوا زۆریشی تیایە کاکە. دە بیڵێ بزانم چیە. ئا کاکە گیان ئەوە زانیمان جیا بوونەوە. ئێ بەڵێ. ئا جیا بوونەوە کاکە تەڵاقیشت دا. بەڵێ. ئا تەڵاقیشت دا بەس بەخوا نازانم شتێکی تر هەیە بوێرم بیڵێم نازانم پێت بڵێم پێت نەڵێم. چیە دە بیڵێ ئەو دڵەی منێ تەقان دە بیڵێم نەجاتم بە. ئا بیڵێم یانی کورە بە قورعان زۆر قورسیشە ها بەس تەحەمول ناکەم هەر ئەبێ بیڵێم. دە بیڵێ کاکە بیڵێ ڕجال لێکەم. خۆ ئەزانی شوشی کردووە وەنیە؟ بەڵێ ئەوەش ئەزانم. ئینجا ئەوەی شوشی پێ کردووە ڕەفیقی خۆتە وایە؟ بەڵێ ڕەفیقی خۆمە. ئێ دە بە قوربانی ئەو چاوانەت بم ئێستا ئەو گرێی دڵم بکەرەوە قوربانی چاوت دەبم کاکە. چیە کاکە دە چی بیڵێ؟ بەس پێم بڵێ بۆچی تەڵاقت دا؟ ئا. حەزەکەی ئەوە بزانی. ئەرێ وەڵڵاهی کاکە ئەرێ بەخوا خەریکە دڵم ئەتەقێ. ئێستا پێت دەڵێم باش نییە؟ ئەرێ وەڵڵاهی پێم دە تۆ وەرە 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 چاوەکەم ئەرێ وەڵڵاهی. ئەرێ تۆ کەی لە کۆڵی منە بیتەوە ها؟ تۆ هەقە چییە بەسەرەوە بزانی خێزانی من چۆن تەڵاقم چۆن تەڵاقم نایەوە ها عەمرت نەمێنێت دە بڕۆ دەی. دە وەڵڵاهی دە وەڵڵاهی پێت بڵێم بەو خوایە ئەگەر تیا چووبم هەر ئەبێ بزانم بۆچی تەڵاقت داوە تێگەیشتی؟ کورە خۆ مەڵێ پشیلەی حەو ڕۆحە زینوو بۆ وانیە تخوا پیاوێ پیاو بێ نهێنی خێزانی خۆی درکێنێ دوای جیابوونەوە.